بەرنامەکەمان کە ئەویش قسەکردنە لەسەر بابەتێکە پەیوەستە بە هاتوچۆوانێ. بێگومان ئامێرێکی تازە دەرچووە بۆ تەواوی ئەو سەرپێچیانی کە شۆفێر ئەیکا، بەڵام با بزانین سەرپێچیەکان چین و ئەم ئامێرە چۆن هەڵەستێ بە دیاریکردنی ئەو سەرپێچیانە. زۆر جار گلەی و گازندەی هاوڵاتیان ئەگاتە ئەوەی کە پێیان خۆش نییە تەواوی ئەو ئامێرانە بخرێتە کارەوانێ، چونکە دواجار ڕووبەڕووی کۆمەڵێک غەرامە ئەبنەوانێ. بەڵام بیرمان نەچێت کە هەموو ئەمانە لە خزمەتی ئێمەیە و لە پێناو پاراستن و سەلامەتی ئێمەیان. بۆیە با بزانین ئەو ئامێرە تازەیە چییە و چۆن کارەکات و چۆن ئەتوانێ ئەو سەرپێچیانەی کە شۆفێران لەسەر شەقامەکان ئەنجامی ئەدەن دیاری بکات. بۆ قسە و باسی زیاتر لەسەر ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز نەقیب کاروان حەمە سدیقمان کردووە، وتەبێژی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی. بەخێر بێیت و ڕۆژێکی نار باش بێت. زۆر سپاس، زۆر سپاس. بژیت. ئەگەر باسێکی ئەو ئامێرە بکەین با بزانین ئەو ئامێرە چییە و چۆن کار دەکات. بەڵێ سوپاس بۆ دەرفەت. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتووی سلێمانی پێشتریش هەوڵێکی باشمان ناوە بۆ بە ئەلکترۆنیکردنی کارەکانمان و پێشتر ئەم کارەمان لە بەڕێوەبەرایەتی کاروباری هونەری و مۆڵەت کرد. بەشێکی باشی کارەکانمان بە ئەلکترۆنی کرد. یەک لە کارەکانی ترمان ئەم ئامێرەیە کە هەڵەسێت بە تۆمارکردنی سەرپێچی بۆ شۆفێران کاتێکە شۆفێران سەرپێچییەک لەسەر شەقام و ڕێگاوبانەکانی شاری سلێمانی ئەنجام بدەن، لە ڕێگەی ئەم ئامێرەوە ڕاستەخۆ ئەم ئامێرە بە ئەفسەرەکانی ئێمە لە بەڕێوەبەرایەتی هاتووی سلێمانی لەسەر شەقام و ڕێگاوبانەکان زایدەن ئیدارەی گەرمیان و ڕاپەڕین ڕاستەخۆ لە ڕێگەی ئەفسەرەکانەوە شۆفێرە ئاگادارەکرێتەوە لە کات و شوێن و جۆر و بڕی سەرپێچەکەی کە ئەنجامی داوە و لە هەمان کاتا ئەو ئاگادارکردنەوەی لە ڕێگەی ئەم ئامێرەوە دەچێتە ناو سێرڤەری سەرەکی خۆمان لە بەڕێوەبەرایەتیەکانی هاتووچۆ. واتە ئەگەر بێت و ئوتومبیلێک ڕەقەم با بڵێن ژمارە هەولێر بێت لە شاری سلێمانی سەرپێچیەک تۆمار کرا و لەلایەن ئەفسەرەکانەوە بەدی بکرێ و زانیاریەکان و سەرپێچەکە تۆمار کرێ، ڕاستەوخۆ ئەو شۆفێرە لە ڕێگەی SMS ێکەوە، کورتەنامەیەکەوە، ئاگادارەکرێتەوە وەکو باسم کرد لە شوێن و کات و بڕ و جۆری سەرپێچیەکەی و ڕاستەوخۆ ئەو سەرپێچیە چێتە بەشی سزاکانی بەڕێوەبەرایەتی هاتووی هەولێر و بە پێچەوانەوە گەر ئوتومبیلێکی سلێمانی بە پێچەوان لە شاری هەولێر یاخود دهۆک سەرپێچی بکا ڕاستەخۆ دێتەوە. واروا یارمەتیدەرێکی باشە ئەم ئامێرە بۆ ئاڵوگۆڕی زانیاری لە نێوان بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆی هەر سێ پارێزگای هەرێمی کوردستان هەولێر و دهۆک و سلێمانی و ئەم ئامێرە لە ڕێگەی کورتەنامەیەکەوە کە هەر لە لایەن هەردوو کۆمپانیای ئاسیاسێڵ و کۆڕەک تیلیکۆمەوە کورتەنامە بۆ شۆفێران ئەچێ ئەگەر بێت و سەرپێچەکەی لە شاری سلێمانی ئەنجام دابێ بە ناوی سلێمانی TP واتە سلێمانی Traffic Police ئاگادارەکرێتەوە و یارمەتیدەرێکی باشە بۆ ئەفسەرەکانی ئێمە بۆ گەڕان و پرسین لە سزا تۆمارکراوەکانی پێشتری واتە کار ئاسانیەکە بۆ واتە بە شێوازێکی گشتی هۆکارێکی باشە بۆ کەمکردنەوەی ڕۆتین و بە خێرایی بەڕێکردنی کارەکانمان و تا ڕادەیەکی باش بە یەکسانی مامەڵەکردن و لەگەڵ شۆفێری سەرپێچی کاک کاروان ئەڵێی لە ڕێگەی کورتەنامەیەکەوە بە شۆفێرەکەکە ئێوە چۆن پەیوەندیەکەن بە شۆفێرەکەەوە لە ڕێگەی چ ژمارەیەکەوە چۆن نەزانن ئەم شۆفێرەوە ژمارەی پێ؟ زۆر سپاس بۆ پرسیارە. ئێمە کاتێک لە کاتی ئێستا ئۆتۆمبیل تۆمارەکەین لای خۆمان ژمارەی مۆبایلی ئەو کەسەی کە ساڵانەی ئۆتۆمبیلەکە یەکرێ بە ناویەوە لای خۆمان تۆمارەکرێ. بۆیە لێرەوە لەم بەرنامەی بەڕێزتانەوە داوا لە هەموو هاوڵاتیەکەکەم ئەگەر ئەو کەسەی کە ئۆتۆمبیلی لایە و خۆی خاوەنی ئۆتۆمبیلەکە و ساڵانەکە بە ناوی کەسێکی ترەوەیە لە زووترین کاتە سەردانی بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ کە بۆ تۆمارکردنی ئۆتۆمبیلەکەی، چونکە ئێمە ئەو نامەیە لە کاتی ئەو کارەیە ئەنێرین بۆ ئەو کەسەی کە ژمارەی مۆبایلەکەی لای ساڵانەکەی ئێمەیە تۆمار کراوە. واتە ئەگەر بێت و ئۆتۆمبیلێک کڕین و فرۆشتنەوەی پێ کرابێ و ئەوە کەم کوڕەکەی ئێمە نییە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆ، کەم کوڕەکە و کەسە خۆیەتی، بۆیە بەپێی یاساکەش ئاماژەی پێ کردو پێویستە هەموو کڕین و فرۆشتنی ئۆتۆمبیلێک لە ماوەی مانگێکا سەردانی بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ بکەن، ئۆتۆمبیلەکە بکەن بە ناوی خۆیانەوە و ئێمەش نامە بۆ کەسان نێرین کە وەکو باسم کرد ژمارەی مۆبایلەکەی لای ئێمە تۆمار کراوە. ماوەکە چەندێکە؟ بۆ نمونە لە کاتی ئەنجامدانی سەرپێچیەکە تا ئەو کاتەی ئێوە ئەو کورتە نامەی بۆ نێرن چەندێکە؟ ڕاستەوخۆ یەکسەر کە بینرا ئەفسەرەکە تۆماری کرد وەکو ئاماژەم پێکرد لە ڕێگەی هەردوو ئەگەر ژمارەکە ئاسیاسێڵ لە ڕێگەی کۆمپانیا ئاسیاسێڵەوە کورتەنامەی بۆ چێ ئەگەر کۆڕەک بێ بە هەمان شێوە لە ڕێگەی کۆڕەکەوە ڕاستەخۆ لە کاتی سەرپێچەکە. کورتەنامەکە بۆ ئەو کەسە ئەچێ کە سەرپێچیەکەی بەڵێ کاک کاروان بۆ نمونە ئەگەر کەسێک سەرپێچی بکە ئایا ئەفسەرانی هاتوچۆ ئەو کەسە ڕائەگرن دوای ئەوەی گفتوگۆی لەگەڵا ئەکەن و پێی ئەڵێن تۆ ئەو سەرپێچیت کردووە دواجار تۆماریەکەن چونکە ڕەنگە ئەگەر بێت و من بۆیە ئەم پرسیارەکەم ڕەنگە هەندێک کەس بڵێ دواجار کە ئەو SMS ی بۆ ئەچێ بڵێ چ بەڵگەیەکت هەیە کە من ئەو سەرپێچیەم کردووە ئێوە چۆن ئەوە دەستنیشانەکەن؟ بەڵێ دیار ئێمە یاسا دەسەڵاتی پیاوین وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆ ئازای زەبتی قەزایی و هەروەها ئەگەر پێویست بەوە بکا و کات و شوێن هەبێ بۆ ڕاگرتنی ئۆتۆمبیلەکە بە هەمان شێوە ئامێرە printer ێکیشی لەگەڵایە لەو شوێنانەی کە پێویست کە لەگەڵ تۆماکردنی سەرپێچەکە لە ڕێگەی printer ێکەوە جۆر و شوێن و بڕ و کاتی سەرپێچەکە دێت و ئەیکەین بە ئۆتۆمبیلەکە یاخۆ ئەیدێنە دەست خاوەن ئۆتۆمبیلەکە و ئەگەر نا گەر کات نەبێ و بوار نەبێ بۆی کە شۆفێرەکە ڕاگری و ئاگاداری کەیتەوە لەوەی کە لە ئەو سەپێچی بۆ کراوە ڕاستەخۆ لە ڕێگەی ئەم ئامێرە بۆیە چێ وەکو ئاماژەشم پێکرد یاسا دەسەڵاتی پیاوین لە بینینی هەر سێ پێچیەک لە بینینی هەر نایاساییەک ئێمە کاری یاسایی بکەین و دژی شوفێری سەرپێچی کاک کاروان واز ناکەی ئامێرە تەنها پەیوەندی لەگەڵ ئەفسەرانە هەیە ینی بۆ منە لەگەڵ چاو و بینینی ئەفسەرانە ئەی ئەگەر شۆفێرێک سەرپێچی بکە بەڵام ئەفسەرەکە ئاگادار نەبێ هاوڵاتیەک ئێوە ئاگادار بکاتەوە لەوە ئێوە توان ئەوەی بۆ بکەن؟ ڕاستیە نەبێ بە پێی یاسا بێ و وەکو باسم کرد یاسا دەسەڵاتی ئێمە وەکو ئەفسەرەکانی هاتوو چۆ بێ لەلایەن ئەفسەرەکەەوە بەدی بکرێ و واتە پۆلیسێکی هاتوو چۆش کە بۆ نە پلەی ئەفسەری نەبێ وا مامێری پێ نەبێ ناتوانێ وا ئاگادار بکاتەوە لەوە ئەوە میکانیزمی تر هەیە پسوڵەی ئاگادارکردنەوەی بۆکەین کە سەدای بەڕێوەبەرایەتیەکانی هاتووی ناو شار و دەرەوەی شارکە ئەمە ئەفسەر بەس ئەوە بۆ ئەفسەرەکان ئەگەر نا بۆ خواروخەوە ڕێوشوێنی تر هەیە بۆ ئاگدارکردنەوەی شۆفێرەکە. بەڵێ ئەم ئامێرە لە کەیەوە دەست بەکارە بێ؟ ئەم ئامێرە لە بەرواری دوێنێەوە دەست بەکار بووە، لە دوێنێەوە کاری پێکرێ و پێشتریش لە هەردوو پارێزگای هەولێر و دهۆک کاری پێکراوە، لە شاری سلیمانی لە دوێنێوە کاری پێکرێ و ئێستا لە کاتی بوونی سەرپێچیە. تەواوی ئەفسەرەکان دانەیەکی وایان پێ یاخود ژمارەی 297 ئامێر بوو کە بۆ دابین کرا بۆ بەڕێوەبەرایەتی هاتوچۆ، ژمارەیەکی بۆ ئیدارەی گەرمیان، ژمارەیەکی بۆ ئیدارەی ڕاپەڕین. و تەواوی ئەفسەرەکانمان لە هاچۆی سلێمانی ئەم ئامێریان پێ. بەڵێ دوێنێ دەرەنجامەکان چۆن بوون؟ دوێنێ یەکەم ڕۆژی کارکردنی بوو چەندە هەستان بەوە کرد کە با بڵێین لە بواری کارکردنە کارێکی ئاسان؟ ئاساییە بەدڵنیای چونکە ئەفسەرێکی بەڕێزمان کاک نەقیب باقری کە لە سەرەتاوە سەرقاڵی ئەم ئامێرێ و سەرقاڵی ڕێکخستنی ئەم کارەیە و چەندین جار خولی بۆ ئەفسەرەکانمان کردوتەوە سەبارەت بە شێواز و بەکارهێنانی ئەم ئامێرە و ئێستا ئەفسەرەکانمان بە تەواوەتی لە شێوازی بەکارهێنانی ئەم ئامێرە گرفتیان نییە و بەشی سەرەکیەکانمان لە بەڕێوەبەرایەتەکانی هاتوچۆ ڕاستەوخۆ ئاگادارەکرێتەوە دواتریش ئەم ئامێرە هۆکارێکی باشە بۆ خێرا دەستکەوتنی ئامارەکان، ئاماری ئەنجامدانی کاری یاسایی لە هەر جۆر لە جۆرەکانی سەرپێچی، ڕاستەوخۆ ئەو ئامار و داتایەنمان بە کەمترین ماوە ئەداتێ کە مەسەلەن لە بەرواری دوێنێ ڕێک ئاگادار دەکاتەوە چەند سەرپێچی کراوە، سەرپێچیەکان لە چ جۆرێکن، بە خێراترین شێوە ئەو ئامارانەمان بەدەست ئەگات. لە نێو ئامێرە کەواتە هەموو ئۆتۆمبێلانە تۆمار ئەکرێ کە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی هەن؟ هەموو هەرێمی کوردستان هەموو هەرێمی کوردستان ئەگەر ئۆتۆمبیلێکی تابلۆی هەولێری هەبێ یاخود دهۆکی هەبێ لە سلێمانی سەرپێچی بکە ئەفسەرەکەی ئێمە بیبینێ لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی کە سەرپێچەکەی بۆ تۆمار کرد ڕاستەخۆ کورتە نامەی بۆ چێ و ئەو سەرپێچیە چێتە سەر بەشی سزاکانی بەڕێوەبەرایەتیەکەی خۆی بە نمونە هەولێر بێچێتە هەولێر دهۆک بێچێتە دهۆک ڕاستەخۆ چێتە ناو سەرەتاکانی ئۆتۆمبیلەکە لە بەشی سزاکان تر هەولێر بێ سلێمانی بێ دهۆک بێ ڕاستەخۆ ئاگادارەکەێتەوە وامە وەکو باسیشم کرد سەرەتای بەرنامەکە هۆکارێکی باشە بۆ گەڕانەوەی کات پێشتر لە ڕێگەی وەسلەکەوە کرا وەسلەکە هەبوو بەڕێوەبەرایەتی هاتووی سلێمانی مەسەلەن ئۆتۆمبیلێکی هەولێر یاخود دهۆک بێ و بۆ سلێمانیش بە هەمان شێوە ئەو قسەیە ڕاستە ئەبوا لە ڕێی وەسلەکەوە بکرایە و بکرا بە نووسراوە ببرایە بۆ بەڕێوەبەرایەتەکانی هاتووچۆ و دەروین کرا نە ئەمە ڕاستەوخۆ لێ کاتە هەموو کارەکانمان بۆ.